خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانە بەردەوامین. دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە هونەری جواننووسییەکەین، کە ئەم هونەرە بێگومان لە هەموو جیهانا کاری لەسەرەکرێ و لە لای خۆشمان چەند کەسێکمان هەیە کە جواننووسن، ئەتوانن ڕستەکانیان بە شێوازێک بنووسن، بە شێوازێک بینووسن کە جیاوازییەکی یەکجاری پێوە دیار بێ. ئەم جواننووسییە زۆر کات فیستیڤاڵی تایبەتی و کێبڕکێی تایبەتی هەیە لە زۆربەی وڵاتەکانا کە ئەو کەسانە بەشدارەبن کە بتوانن ئاستێکی باش پێشکەش کەن و بتوان لەو کێبڕکێیە براوە بن و لای خۆشمان چەند کەسێک کار لەسەر ئەم بابەتە ئەکا. بۆیە ئێمە دڵخۆشین ئەمڕۆ کە کەسێک لەلامانە کە جواننووسە، کۆمەڵێ بابەتی جوانی نووسیوە و لێرەش کۆمەڵێک ڕستەی جوانمان بۆ ئەنووسێت، ئەویش کاک دەروو سەڵاحەدینە وەکو جواننووسێ، بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای مە میوانە. کاک دەروو زۆر بەخێر بێی. کاکە دەروو بەیانی باش، زۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت. سەلامەت بن یاخوا زۆر سپاس. سەرەتا وتم بڵێم دەروون وتت نوونەکە لابە. نوونەکە لابە یەکسەر. باشە زۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. جواننووسی تۆ لە کەیەوە حەزت کرد دەست پێ بکەیت یاخود خۆت هەر هەستەکرد کە شتەکان جوانەنووسی بۆیە خووت داوەتێ و کارت لەسەر کردووە؟ وەکو بەهرە بڵێ ئەمە بەهرە نییە ڕاستی جواننووسی تەقریبەن پۆلی سێی سەرەتایی بووم باوکم دوکانێکی هەبوو ناو بازاڕە دراو سێ دوکانەکەی خەتات بوو ئیتر ڕاستی هەر خۆشی بۆی پێشنیار کردم مامۆستا محەمەد کە لێرەوە ڕێز و سڵاوم بۆی هەیە و زۆر زۆر ئەرکی پێوە کێشام. ئەو لەو کاتەیا پێشنیاری بۆ کردم وتی بۆ فێری خەتێکت نەکەم ئیتر ئەو کاتە لەگەڵیا ڕۆشتم تەقریبەن ساڵێک دەرسی پێ وتمەوە ئیتر من لەو لە ڕێگەی مامۆستا محەمەدەوە بەم دنیای ئاشنا بووم. باشە پێش ئەوەی کە مامۆستا محەمەد بناسی تۆ هەر خۆت دەست و خەتت جوان بوو لە کاتی مەکتەبا؟ نەخێر نەوەڵا خەتم جوان نەبوو ئەو کاتە بەس دوای ئەوە یانی ئەو کاتە سێی سەرەتایی بووم ئیتر لە چوار و کەواتە ئەوانەوە کاکە دەرو جوان هەموو بوو. کەسێک ئەتوانێ فێری ئەمە بێ مەرج نییە بەهرەیە بەدڵنیاییەوە بێ لە کەسەکەیا بێت و. یانی ڕێک نووسینی جوان تەکنیکە هیچ بەهرەیەکی تیا نییە هەر کەسێ بیەوێ فێربێ بە تایبەتی ئەم جۆرە خەتەی کە ئیشەڵا دوایی باسیەکەین ئەتوانی بە نزیکی دوو مانگ مانگ و نیوێک زۆر زۆر ینی پەرە بە خۆت بی. باشە شێوازەکانیشی ئەتوانی فێر بیت؟ تەبعەن بەڵام تەبعەن ناتوانی هەر کەسێک بێ هەموو شێوازەکان فێر بێ وەکو هەموو شتێک. هەر کەسێ بۆ جۆرێک لە خەتەکان خۆی یەکلا ئەکاتەوە. بۆ عامی کەس بۆ نە بۆ کەسێک خوێندکارێکی مەکتەبە پێویست ناکا کە دابنیشێ فێری هەموو جۆرە خەتەکان بێ. بە تایبەتی ئێستا خەتێک هەیە لە چاو ئەوکانی ترا تازەترە کە پێ وترێ خەتی حوڕ. حوڕ مانی ئەوە نیە کە هیچ یاسایەکی نیە بەڵام یاساکانی ئاسانترن بۆ فێربوون وەک لەوانی تر. ئەو جۆرە خەتە زۆر زۆر ئاسان ئەتوانی فێری بی لە ماوەی مانگێ بۆ مانگ و نیوێکا. و توانی خەتی ڕۆژانەتی پێ جوان بکەی. باشە وابزانین کاکە دەرو هەموو ئەو تەکنیکانەی کە پەیوەندی بە خۆشنووسیەوە هەیە سەرجەمیان ئەزانیت؟ نەخێر هەموویان نازانم. من سەرەتا بە خەتی ڕوقعە دەستم پێ کرد بەس ڕاستی ئەو کات زۆر زۆر حەزم لێ نەبوو ماوەیەک وازم لێ هێنا دوای ئەوە بە خەتی نەسخ دەستم پێ کردەوە خەتی نەسخ ئەو جۆرە خەتەیە کە قورئانی پیرۆزی پێ نووسراوە دوای ئەوە بەوە دەستم پێ کرد. بەڵام ئەوەی کە زیاتر منی پێ ناسرام ئەوە بوو کە بە خەتی حوڕ شتم بنووسی چونکە لەناو مامۆستا کوردەکانە من یەکەم کەس بووم کە با بڵین خول بۆ ئەو جۆرە خەتە بکەمەوە لەناو عەرەب و فارسەکانە تا ڕادەیەک باو بوو بەڵام لە لای خۆمان کەس نەیهێنابوو من لە ڕێگەی مامۆستا عەرەبەکانەوە فێر بووم بە ئۆنلاین سوودم لەوان بینی و ماوەیەکیش سوودم مامۆستایەکی فارس بینی بەڵام بە دەرەجە یەک بوو ئەم خەتەیان سوودم لە مامۆستایەکی عەرەب بینی. باشە ئەمە هونەرێکی جوانە یانی جوان نووسی خۆ چی ئەخوێنیت؟ من خۆم خوێندکاری کۆلێژی پزیشکیم. باشە. ئەمساڵ کۆتا ساڵمە بێ ئیشەڵا. هیچ پەیوەندی بە یەکەوە نیە وا نیە؟ نەوەڵا زۆر دووریشن. وەڵایی زۆر زۆر باشە چونکە لەگەڵ ڕێزما بۆ زۆرێک لە پزیشکەکان چونکە هەنێ لە پزیشکەکان ئەوەنە بە خێرایی ئەو داو دەرمانانە نووسن ڕەچەتە نووسن ڕەنگە زۆر کات دەرمانخانەکەش تێ نەگات تۆ پێچەوانەی بکەینەوە ئەم جارە با دکتۆرێ خەتی جوان بێت و خەڵک فێری بکا بۆی لێی تێبگەین چی نووسراوە دەرمانێکمان وا نییە؟ باشە ئەوەش ئەگەر بۆ نمونە ئیشەڵڵا کە تەواوت کرد و کلینیکی خۆت هەبوو ئەم تەکنیکە توانین بەکاربێنی بە خێرایش بینوسی هەر ئاوا خەتە خۆش بێت؟ بەدڵنیاییەوە یانی تەبعەن ناتوانین وەکو ئەوی تر زۆر زۆر خێرا بینوسی بەڵام ئەتوانی بەکاری بێنی بەدڵنیاییەوە. باشە زۆر کات ئەڵێن ئەو کەسانەی ئێمە هەموومان خۆمان بە ڕاست ئەنووسین زۆر کەس هەیە بە چەپ ئەنووسێ ئەڵێن ئەوانەی کە چەپن زۆر جار خەتیشیان خۆشە ئەمە ڕاستە کاک دەروو؟ وەڵاهی ئەوەش هەر تەمرینە یانی بۆ نموونە خوێندکارم هەبووە کە لەبەری کە بە چەپ نووسیوێتی ئەیوت زۆر زۆر قورسە بەلامەوە چونکە من بە دەستی ڕاست فێری ئەکەم و ئەویش ئاوا بە دەستی چەپ ئەیگرێ قورسە بۆ ئەو کە فێر بێ هەنێکیان ئەڵێن قورسە هەنێکیان ئەڵێن ئاسانترە یانی زیاتر شتەکە ئەکەوێتە سەر تەمرین بە ڕاست یا چەپ بنووسێ تەمرین زۆر بکا خەتی جوان ئەبێ. باشە کاکە دەروو تۆ لە تەمەنێکی مناڵیەوە فێری ئەم خۆشنووسیە بووی، بەڕای تۆ گرنگە کە لە تەمەنێکی مناڵیەوە کار لەسەر ئەم. هونەرە بکرێت یاخود لە تەمەنی گەورەی شا هیچ جیاوازیەکی نیە لە گەورەی شارە توانین فێری هەمان تەکنیکانە بی کە لە مناڵیا ویستوتە فێر بی؟ وەکو تەمەن ڕاستی لە گەورەیە ئاسانتر فێری بی وەک لە مناڵی بەڵام بەڕای من بێ پێم جوانە هەر بخرێتە ناو مەکتەبەوە بۆ نمونە چۆن فێری وێنەکێشان ئەبین ئەتوانی یەکێک لە ساڵەکانی مەکتەب ئەگەر ئەم شێوازە خەتە بخرێتە ناو وانەی هونەرەوە هەموو خوێندکارەکان فێری ئەوە بن کە بە جوانی بنووسن و یانی شتێکی زۆر زۆر ئاسانیشە. باشە کۆلێژی پزیشکی وای لە تۆ نەکردووە کە لەم هونەرە دوورکەویتەوە زۆرتر سەرقاڵی بابەتە پزیشکیەکان بی؟ لەبەری کە خوێندنمان زۆر زۆرە هەنێ جار دوورمان ئەخاتەوە بەڵێ بە دڵنیاییەوە بەڵام ئیتر لە کاتی rest ەکانە یان کاتی ئەتەوێ بۆ نمونە هەر حەزێکی تایبەتی بۆ زاخاوێکی مێشک جا جا حەزەکی شعرێکی جوان بنووسی خۆشە لە نێوان سەعاتەکانی سەعی کردن. جا لەوانەیە تۆ لەو نەوعانەش بیت دەست و خەتت ئەوەنە جوان بێ زۆرێک لە هاوڕێکانت دەفتەر و بابەتی تۆ بەرن بۆی کە ئەوە نیە. شتەکانی بنووسنەوە. دەست خۆش بێ من ئێستا لەگەڵ ئەوەی کە گفتوگۆمان ئەکرد چەند سلایدێک هاوکارانم ئامادەیان کردبوو کۆمەڵە شیعری شاعیرە گەورەکانت هێناوەتەوە جارێکی تر جواننووسیت بۆ کردووە و داڕشتۆتەوە دوو نموونەش هێناوە لێرە بۆ ئێمە داناوە. ئەمانە تا چەند هاوکاری تۆ بن کە بتوانی ڕۆحێتێکی کە بەیتەوە بەو شیعرانە بەم شێوازی جوان نووسیە؟ بە دڵنیاییەوە خۆم زۆر زۆر حەزم لە شیعری کلاسیکە. بەڵێ. تەقریبەن ماوەیەکی زۆریش پەیجێکم هەبوو کە شیعری کلاسیکم تیادا ئەنا. دوای ئەوە بڕیارم دا هەر بە نووسین نەبێ یانی بە دیزاینی کۆمپیوتەری نەبێ کردم بەم تابلۆیانە و زۆر زۆر یانی شتێکی جوان و جیاواز بوو بەلای خەڵکەوە. ئیتر کۆمەڵێک شعری کۆنمان هەیە بە تایبەتی ئێمە لە شاعیرە کلاسیکەکانە هەر لە نالی و لە لە مەحوی و لە سالم و کوردیەوە بیگرە هەتاکو تازەکان و نەهێمن و ئەحمەد موختار جاف و ئەوانە شتی زۆر زۆر جوانیان هەیە کە خەڵک پێی ئاشنا نییە کە ئەتخوێندەوە زۆر جار ئەوە لە کاتی خوێندنەوەی دیوانەکەیە ئەموت بەڵای حەیفە ئەمە خەڵک نەیبینێ ڕێک یانی چەند بەیتێکیش بێت و توانی بیهێنیت جارێکی تر بە شێوازێکی جوان بینووسیت. ئەمڕۆ چیت بۆ ئامادە کردووین لە ستۆدیۆ بۆمان بکەیت؟ ئەمڕۆ پارچەیەک لە شعرەکەی نالی بۆ سالم ئامادەم کردووە هەر بە خەتی حوڕ کە باسم کرد بۆتان کە شێوازێکی زۆر ئاسانە ئەوە چەند دێڕێکیتان بۆ بنووسم. ئەتوانی ئێستا دەست پێ بکەیت؟ جا بەدەم نووسینەوە پێمان بڵێ ئەو قەڵەمەی کە تۆ بەکاری هێنی بۆ نووسین هیچ تایبەتمەندیەکی جیاوازێکی تری؟ نەخێر ئەم خەتی حوڕ ئەوەی خۆشە یانی بۆ نموونە وەکو ئەوکانی تر پێویستی بەوە نیە کە قامیش بەکاربێنی یان قەڵەمی تایبەت بەکاربێنی من خۆم عادەتی هەر قەڵەمی soft بەکارێنم چونکە کەمێک جوانتر دەرەچێ بەڵام ئەتوانی بە قەڵەمی ڕەساسیش هەر بتەوێ ئەتوانی بیکێشی. زۆر باشە لەگەڵ نوسینەکەی تۆیا هاوکارانم گۆرانیەکیشیان بۆ ئامادەکردین بەگەڵ دەستپێکی نوسیکەکەی تۆیا گۆرانی هونەرمەند عەدنان کەریمە کە نامەکەی نالیە بۆ سالم هەمان شیعریشە کە تۆی نوسیتەوە لەگەڵ نوسینەکەی تۆیا با گوێشمان لەو گۆرانیە بێت ئێمەو بینەرانیش فەرموو. قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مروور ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارەزوور قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مروور ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارەزوور. ئەی لوتفەکەت خەفی و هەوام خوا و هەمدەمە. وەی سروەکەت بەشارەتی سەر گۆشەی حوزوور. ئەی هەم میزاجی ئەشکی تەڕ و گەرمی عاشقان. تۆ. وەک ئاهەکەم دەوان باتە خاکی کوی یار وەک ئەشکەکەم ڕەوان باتە ئاوی شیوە سوور بەو ئاوە خۆت بشۆ لە کودوراتی سەرێ زەمین. شاد بن بە وەسڵی یەکدی کە تۆی تاهیرە و تهور. بەو ئاوە خۆت بشۆ لە کودوراتی سەرێ زەمین. شاد بن بە وەسڵی یەکدی کە تۆی تاهیرە و تهور. دەسەکانە خۆش بێ دەست خۆش بۆ هاوکارانیشم گۆرانێکی زۆر زۆر خۆش بوو جا لەگەڵ گۆرانەکەیە من شتێکم تاقی کردەوە کاکە دەرو ئەو هەیە چۆنە نووسرێ هەیەکە و زۆر زۆر جوانە. ئەدەی سەرکۆ. خوێندکارەکانی زۆر زۆر کێشە. سەرکۆ ئەدەی تۆ لە ئائێرەیا بۆمان بکە بزانین بزانین. خۆمان هەر وا هەیە نووسین وانیە؟ نا ئەوە کۆی کاکە دەرو. ئەمەی خۆمانە وانیە؟ ئێ ئەوەی خۆمانە. باش. نا تۆ بزانم وەکوی کاک دەرو. ئادەی یەک دەقە پیشانم بە کاکە دەرو. بابا گۆری بۆ بکێش. تۆ ئەو دێڕە تەواو بکە تا سەرکۆین. لەوێش نەما. ئاوا وەستە. ئاوا بە دوو بەشی کێش. هەستەکەم. ئادەی. خوا دەستم تێکەڵ بوو. وایە؟ ئەمە هەیەکەی خۆمانە کەی نووسین. ئەمەی ئەگەر هاوکارانم پیشانی بات ئەمەی ئەوە ئەوەی خۆمان ئەمەیە. ها لە مناڵی سەرەتایی کە ئەمەیان زۆر باش نبین بەس وابزانم مەزبوط نییە. مەزبوط نییە. زین لە چێتیا مناڵی سەرەتایی کە دەستێکری بۆی فێری وشەکان بێ. ئەوەی خۆمان بەمە ڕاهاتووین. بۆ تەواو کردنی شعرەکە؟ تەواوم نەکرد تەواوی بکەم؟ با هەر سەیرێکی بکەین تەواوی کە کاکە دەروون. تەواوی کە یەک دێڕت ماوە دەستت خۆش بێ بەڕاستی. دەستت خۆش بێت. زۆر زۆر بە جوانی نووسیوتە ماندوو نەبی لەشت ساغ بێت. زۆر زۆر سوپاس. کەواتە کاکە دەروو بۆمان باس کەرەوە وتت ئەگەر کەسێک حەزی هەبێ خولیای هەبێ بۆی کە فێری ئەم هونەرە بێت کاتی چەند پێویستە؟ تەقریبەن مانگ و نیوێک ئەو پەڕی دوو مانگ یانی. واتە بە ئەوەنە ئەتوانێت ئیتر ئاوا بە شێوازێکی زۆر جوان. تەقریبەن دوانزە وانەی پێ ئەچێ. دوانزە وانەکە ئیتر ئەگەر هەفتەی سێ وانە بخوێنی بە مانگێک تەواو بیت. ئیتر خۆشت ئەزموونی خۆش دەورە بینێ لەوەی کە بە دڵنیایەوە کەسێک بۆ نموونە گەر یەکێک وێنەکێش بێ زۆر زۆر ئاسانتر فێری خەتە بێ. کەسێک خۆی خەتی جوان بێ زۆر ئاسانتر جوانترە بێ. بەڵام یەکێ زۆر زۆر خراپ بێ تەبعەن کەمێک کاتی زیاترە و تەمرینی زیاتریش ئەوێ بەڵام بە عام کەس نیە بڵێی ناتوانێ فێر بێ. باشە وتت قەڵەم و ئەو بابەتانی کە تۆ بەکاری ئەهێنی ناتوانی بەدەم قسەکردنەوە بیشینوسی بۆی لە. وەڵایی تەرکیزم کەمێک. زۆر باشە ئەم قەڵەمەی بەکاردێنی سۆفتە وانیە؟ بەڵێ بەڵێ. بەس بەوەش ئەتوانی بەو شێوازە بنووسیت یاخۆ قەڵەمی ئاسایش ئەتوانی پێ. ڕەساسیش ئەتوانی بنووسیت بەڵام سۆفتەکە لەبەری کە پان ئەنووسێ جوانتر دەرەچێ گینا بە ڕەساسیش زۆر جار خۆم هەر بە ڕەساس پێی نووسم. ئێ من قەڵەمەکەم باش نەبوو بۆیە تۆمەز خۆی. ئەو قەڵەمەی ئەو قەڵەمە. نا سپاس. تۆ خۆت ئەڵێی لە کۆلێژی پزیشکیم زۆر کات ئەمە با بیکەینە کۆتا پرسیار زۆر کات لەوەی کە زۆر وانەت لەسەرە زەختێکی زۆر لەسەر من لە پزیشکی کەم پرسیوە میوزیکی ژەنوە بەس خۆشنووسی یارمەتی بات کە دەروون ئارام کاتەوە بتوانی تۆ بۆ کۆلێژەکەی خۆ سوودی لێ ببینیت. بە دڵنیاییەوە تۆ لە هەر بەشێ بخوێنی ئەبێ شتێک هەبێ لە دەرەوەی بەشەکەی خۆتەوە کەمێک ئیسراحەت بدەی بە مێشکت ئیتر ئەو شتە ئەکرێ میوزیک بێ ئەکرێ خەت خۆشی بێ ئەکرێ وێنە کێشان بێ هەر شتێک بێ بەڵام یانی ناکرێ تۆ هەر خەریکی سەعی کردن بی ئیتر ڕاستی من خۆم لە نێوان سەعیەکانا زۆر زۆر یانی چێژ لەوە بینم کە شعرێک دێتە خەیاڵمە یەکسەر بینوسمەوە. زۆر باشە کەواتە ئەوەش تا ئێمە قسەکانمانەکەی ئەو نیوە دێڕەی کە ماوتە بە قوربان بینوسە کەواتە تۆ. ئەتوانی بۆ ئەوەی کە دەروونی خۆت ئارام کەیتەوە هەر بەهرەیەک هەر هونەرێکت تیا هەبێت ئەتوانی گرنگی بەو بابەتانە بەی لەو کاتانە ئەوەنە هێمنیەکی زۆر باشت پێ بەخشی ئەوەش بە تایبەتی لەبەروی کە خۆی ئاماژەی پیا کرد من قسەکەم ناتوانم بنووسم لەبەروی تەرکیز دەبات لەوانەیە دوور خاتەوە لەو جەنجاڵی تۆ بۆچی نەتوانی ئەوە بە باشی بکەی؟ قسەم مەکردووە نووسی باش دوایی تر قسە ناکەم بینووسم. گەر قسە نەکەیت و بینووسی لەوە چ؟ هەموو شێوازی هونەرەکان یانی تۆ تابلۆیەک وێنە کێشێکە تابلۆ کێشێ یانی زۆر قسەی لەگەڵاکەی وەستێت. خەیاڵی وا. musician ێک یانی زۆر قسەی لەگەڵاکەی ئەوەستێت چونکە بۆ ئەوەنەی تەرکیزی لای ئەوەیە کە چۆن نۆتەیەک یان فڵچەیەک بەکار بێنێت ڕاستە یان وا. بتوانێت بە شێوازێک کار بکات ئەمە زۆر کاریگەری ئەبێت لەسەرەوە بۆیە ئەمە وەکو لایەنی دەروونی زۆر زۆر ئەتوانی سوودی لێ ببینی. تەواو بوو دێڕەکە؟ تەواو بوو بەڵێ. زۆر باشە لانە بۆ ناچی بزانی چی بۆ کردی. با پیشانی بینەرانیشی بەین باشە کاکە دەرو دەست خۆش. بژیت. دەستە خۆش بێ بە شێوازێکی زۆر زۆر جوان ئەم هۆنراوە یاخود ئەم نامەی نالی بۆ سالمت نووسیوەتەوە. بەڕاستی زۆر زۆر جوانە وتە ئەم شێوازە پێڵەن چی؟ پێوترێ خەتی حوڕ. خەتی حوڕ زۆر جوانە دەستت خۆش بێ کاکە دەرو سپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێک نوێ لامان ئامادە بووی بەرنامەکەمانت جوانتر کرد دەست خۆش بێ. سپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر بێی خۆشحاڵین کە توانیت بۆ جوان نووسیە و چەندین بەیتە شیعری جوان بنووسی دڵخۆش بووین کە ئامادە بووی دووبارە سپاس دەستت خۆش بێ. زۆر بەخێر بێی دووبارە.